کۆمەڵگەی ئێمە کاتێک کە ئەڕوانێتە گەنج یاخود ژنانی گەنجان بە تایبەت، بەو جۆرەی کە لە تەمەنێکی کەم یاخود با بڵێین لە دوای خوێندن یاخود هەندێک جار پێش خوێندنیش کە لە خوێندندا ئەبڕێن و بە حسابی خۆیان کە ئامادە بوون بۆ زەواج و پێویستە لە حاڵەتێکی ئاوهایە و لە کات و ساتێکی ئاوایە زەواج بکەن، ئەگەڕێتەوە بۆ کۆمەڵگەکەی ئێمە، کرێتەوە بۆ ژینگەی دەوروبەرمان کە بەو جۆرە بیرەکەنەوانێ، یاخود بۆ پەروەردەی خێزانەکان، یاخود ناهۆشیاری بەڕاستی، چونکە هۆشیارێکی تەواوەتیان لەسەر ئەوە نییە کە ئایا تەمەنی گونجاو یاخود بارودۆخی گونجاو بۆ گەنجێک یاخود بە تایبەت ئافرەتێکی گەنج چەندێکە تاوەکو هاوسەرگیری بکە و ئایا سەرکەوتوو ئەبێت یاخود سەرکەوتوو نابێت، ئایا تۆ ئەیخەیتە ناو ئەم ژیانەوانێ ئامادەیە یاخود ئامادە نییە. بەڕاستی مشکلەمان زۆرە لەو بارەیەوانێ. ئێستا کە بیرەکەنەوانێ وا ئەزانن پێش تەمەنی تەواوەتی، پێش تەمەنی یاسایی با بڵێین، کە زەواجیان پێ ئەکەن، کە ناو ئەو برە بە زەواجی پێشوەختە، ئەمە کێشە گرفتەکان دواتر دەست پێ ئەکا. بەڕاستی دوای زەواجەکە دەست پێ ئەکا. سەرەتا نازانن کە ئایا ئامادەن بۆ ئەو زەواجە یاخود نا، ئایا لە ڕووی جەستەییەوە، لە ڕووی ئەقڵیەوانێ، لە هەموو ڕوێکەوانێ ئەم خاتوونە، ئەم کچە گەنجە، ئەم مناڵە با بڵێن، چونکم لە خوار تەمەنی یاساییەوە بە مناڵ حسابە بە ڕەئی من، ئایا ئامادەیە بۆ زەواج، ئامادەیە بۆ ئەو بەرپرسیارێتی و ئەو گیروگرفتانەی کە لە دوای زەواج و پرۆسەکەیا ڕووبەڕووی ئەبێتەوە یاخود نا؟ بۆچی زەواجی پێشوەختە ئەنجام ئەیەن بە کچە گەنجەکان؟ هۆکارێکمان هەیە کە ترسی لە وشەی قەیرەیی بوون لە کۆمەڵگەی ئێمە زۆر باوە. ئەترسێ لەوەی کە تەمەنم بەسەر بچێت و بمێنمەوانێ، ئەو کاتە با بڵین قسەی کۆمەڵگا، تانە و تەشەری دەوروبەر، خێزان، دەرەوانێ، ئەمە کارەکاتە سەر ئەوەی کە قەرار ئەیا لە تەمەنێکی کەمە کە ئامادەش نییە، لەوانەیە بە ڕەزامەندی خۆشی نەبێت، بەڵام زەواجەکات. بێگومان زەواجەکە سەرکەوتوو نابێ. هۆکارێکی ترمان هەیە، هۆکاری هەژاری، هەژاری خێزانەکە، نەبوونی دارایی، ئابووریەکی تایبەت بە خۆی، کە ئەمەش هۆکارێکە لەوانەی کە ڕای ئەکێشێ بۆ ئەوەی بچێ بۆ پرۆسەی زەواج لە تەمەنێکی کەمە، یاخود خۆی بخاتە ژێر ڕکێفی شخصێکی ترەوانێ بە مەبەستی بژێوی ژیاندنی ئەو کەسە. هۆکاری خێزانەکان کە وا بیرەکەنەوە هەر لە کۆنەوانێ کە لە تەمەنێکی گەنجا پێویستە پاڵ بنێن بە کچەکانەوانێ، ئەیەوێت هەر کە تەمەنی بوو بە 15 16 ساڵ لە کۆڵی بێتەوانێ. ئەم لە کۆڵ بوونەوەیە دوای کێشەی بەدواوایە، دواتر ئەبێتە هۆی ماڵوێرانی بۆ ئەو کچەی کە ئەچێتە ئەو پرۆسەیەوانێ بەڕاستی. هەر بۆیەش کێشە و گیرگرفتەکان لە دوای ئەو زەواجانەوە دەست پێ ئەکا کە لە تەمەنێکی کەمدا، ئیتر بە ڕەزامەندی خۆی بووبێت یاخود بە ئیجباری خێزانەکەی بووبێ. هەرچەنە بە ڕەئی ئێمە کاتێک کە تەمەنی یاسایی تەواو ناکەی، واتە خوار 18 ساڵ، ئەمە پێی ناوترێ هیچ جۆرە ڕەزامەندیەک، چونکە ئەهلیەتی تەواوی نییە، کەواتە ڕەزامەندی هەیە یان نا، ئەمە ڕەزامەندی نییە بڵێی لەسەر ڕەئی خۆی ڕەزامەندی پێ بەی. لە یاسای باری کەسیەتی عێراقی ئاماژەی پێدراوە کە هاوسەرگیری گرێبەستێکی ڕەزامەندیانەیە لە نێوان دوو کەس، ژن و پیاو، کە لەسەر کۆمەڵە بنەمایەک، لەژێر بنەمای خۆشەویستی، بەزەیی، ڕەحمە، ژیانێک دروست ئەکەن و کۆمەڵە بەرپرسیارێتی ئەکەوێتە سەر شانی هەردووکیان، بەڵام بە ڕەزامەندی و بە تەواوکردنی تەمەنی یاسایی خۆیان یاخود سن ڕوشدی پێ ئەڵێین ئێمە. و هاوسەرگیری پێش وەختە چییە؟ هاوسەرگیری پێش وەختە ئەنجامدانی ئەم جۆرە هاوسەرگیریە بەڵام پێش تەمەنی یاسایی کە پێش 18 ساڵ ئەکا، ئەمە ئەبێ بە هاوسەرگیری پێش وەختە. یەکێکی تر لە هۆکارە باوەکان کە هاوسەرگیری پێشوەختە ئەنجام ئەدرێ، هۆکاری ئەوەیە کە پێم نەوترێ قەیرە، وشەی قەیرە بەسەر منا نەسەپێنرێ و تانە و تەشەری کۆمەڵگاکەم کە تەمەنم ڕوو لە هەڵکشانە. خۆی لە ڕاستیا وا نییە، گونجاو نییە. خۆی لە ڕاستیدا تەمەنێکی گونجاوە لە سەروو سن ڕوشدەوە، لە سەروو 18 ساڵەوە بۆ هاوسەرگیری کە بیری لێ بکەیتەوە، هەم لە ڕووی فکریەوە هەم لە ڕووی جەسەدیەوە تۆ بە تەواوەتی ئامادە ئەبی، بەڵام کۆمەڵگەکە و ژینگەی دەوروبەر و بیر و باوەڕی خێزان و دەوروبەرەکەم وام لێ ئەکا کە وا بیر بکەمەوانێ پێویستە لە تانە و تەشەر بترسم، لە قسەی هەر کەسێکی دەوروبەرم و لە وشەی قەیرەبوون بترسم، بۆیە قەرار ئەیەم کە هاوسەرگیریەکی لەم جۆرە بە شێوەیەکی هەڵە ئەنجام بدەم و دوای ئەوەش لێکەوتەکانی دیارە. بەڕاستی کچێکی گەنج بە ڕەزامەندی بێ یا بێ ڕەزامەندی بێ، لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی دەروونیەوە، لە ڕووی جەسەدیەوانێ کاریگەری هەر هەمووی هەیە. لە ڕووی کۆمەڵایەتیەوانێ دواتر بۆی دەرەکەوێت کە ئەم بەرپرسیاریەتیانە چی بوو، لە ڕاستیدا پێشتر ئەم زانیاریانی نەبووە کە ئایا هاوسەرگیری بە تەواوەتی چییە، ئەم پرۆسەیە چییە، چۆن ئەکرێ. و ئایا تۆ لە ڕووی هەموو شتێکەوە ئامادەی بۆ ئەم پرۆسەیە و بەرپرسیارێتیەکانی بگریتە ئەستۆ یاخود نا؟ ئەمە لە ڕووی کۆمەڵایەتیەوە کۆمەڵێک گیروگرفت و کێشە بە دوای خۆیا ئەهێنێ، لە ڕووی دەروونیەوانێ هەمیشە نائارامە، هەمیشە با بڵێین لەوانەیە بەس ڕۆژانی سەرەتاکەی دڵخۆش بێ بەم هاوسەرگیریە کە نەیزانیوە چی ڕووئەیا، بەڵام دواتر نازانێ خۆی ئامادە نەکردووە بۆ ئەو ئاڵنگاری و بەر کێشە و گیروگرفت و بەرپرسیارێتیانەی کە ڕووبەڕووی ئەبێتەوانێ، بۆیە دوای ئەوە موشکیلەی تەڵاق و کێشە و گیروگرفتی بەردەوام و توندوتیژی و ئەمانەی لێ ئەکەوێتەوانێ. هەر توندوتیژی هۆکارێکی ترە لە چوون بۆ پرۆسەی هاوسەرگیری پێشوەختە لەلایەن خێزانەوە بێ، لەلایەن هەر کەسێکی تری دەوروبەری ئەو ئافرەتەوانەوە بێ. لە ڕووی پزیشکیەوانێ جەستەی ئەم خاتوونە، ئەم خانمە مناڵە ئامادە نەبێ بۆ پرۆسەی هاوسەرگیری لەوانەیە. یعنی کێشەو بۆ دروست ئەکات لە هاوسەرگیریەکەتا بە شێوەیەکی بەردەوام تا کۆتایی چەندین خانممان هەیە کە بۆتە هۆی لەدەستدانی گیانی خۆی یاخود کۆرپەکەی بە بۆنەی ئەمەوانێ و ناشی گێڕنەوە بۆ ئەوە یاخود بێدەنگەی لەکەن لەبەرەوەی بە هۆکارێکی تری ئەزانێ و بێگومان واشە ئەو ئامادە نییە بۆ ئەوە یاخود ئەم خانمە لە تەمەنێکی کەمە هاوسەرگیریەکە لە 15 16 ساڵە یا 17 ساڵە لە تەمەنی 25 ساڵە ئەبینی لێ بۆتەوانێ هەست بە هیلاکی و ماندوێتیەک ئەکا وەکو بڵێی کە تەمەنی 50 ساڵە و چەند ساڵە هاوسەرگیری کردوە. ئەو کێشەیەش کە خانمان یاخود کچە گەنجەکانمان وا ئەزانن کە ئیتر دوای پرۆسەی زانکۆ ئیلا مەفروزە لەسەریان کە ئەبێ هاوسەرگیری بکەن. ئەم دیدە هەڵەیە یانی ئەم دیدە هەڵەیە ئەوە دیاری نەکراوە کە تۆ پێویستە دوای تەواوکردنی خوێندن یان دوای هاوسەرگیری کە پێویستە هاوسەرگیری بکەی نا لەوانەیە تۆ دەست بکەی بە کارێک باشتر بێت. و هەڵەش نییە ئەگەر هاوسەرگیری بکەی بەڵام بە شێوازێکی دروست و لە ڕێگەی کۆمەڵێک بنەمای دروستەوانێ کە هەردوولا بە شێوەیەکی ڕەزامەندی لەسەری ڕێبکەون بەڵام ئەشکرێ تۆ خاوەن کاری خۆت بی ئەکرێ جارێکە بچیتە ناو کارەوانێ دنیای کاریش ببینی چاوت باشتر ئەکرێتەوانێ خانمان تاوەکو بکرێنەوە باشتر قەراری دروستتریان بۆ ئەدرێ باشتر ئاشنا ئەبن بەو کۆمەڵە پرەنسپ و بنەمایانەی کە لە هاوسەرگیریا پێویستە جێبەجێی بکەن، باشتر ئەتوانن خۆیان ئامادە کەن بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو کێشە و گیروگرفتانەی کە لە هاوسەرگیری ئەبێتەوانی و ئەمانیش بتوانن قبوڵی بکەن و ڕووبەڕووی بنەوە نەوەک دواتر دوای تەمەنێکی کەم لە پرۆسەی هاوسەرگیریەکەیان بچێتە بابەتی تەڵاق و کێشە و گیروگرفتی بەردەوامەوانە. ئامارێکی جیهانی هەیە کە ئی ساڵی 2023 ئەڵێ لە سەیا 25 ی هاوسەرگیری پێشوەختە ئەنجام دراوە، بەڵام بەداخەوە ڕێژەکە لە عێراق لە سەیا 25.5 ە، یانی بیبینە بە بەراورد بە جیهانە بەرزترە لە عێراقا و ئەگەڕێتەوە بۆ زۆر هۆکار، ئەگەڕێتەوە بۆ چەند هۆکارێک کە باسمان کرد، هەروەها بەتایبەت لەسەر هەرێمی کوردستان کاریگەری ئاوارەکانی عەرەبیش هەیە ئەومان بیر نەچێت، چونکەم ئەم بنەمایە هاوسەرگیری پێشوەخت لای ئەوان زیاتر ڕەنگدانەوەی هەیە، زیاتر با بڵێین لە تەمەنێکی گەنجا کچەکانیان ئەخەنە بەر هاوسەرگیری و ئەو پرۆسەیەوانەیە، ئەمە کارگەری لەسەر ئێمەش زۆر زۆرە. ئەبینین لە دادگاکاندا، لە ئەمڕۆی دادگاکاندا حاڵەتی زۆری جیابوونەوەکانی ئێستا ئەو جۆرە هاوسەرگیریە پێشوەختانەن، ئەو جۆرە هاوسەرگیریانەن لە تەمەنێکی کەمدا چۆتە ناو پرۆسەکەوانێ و خۆی ئامادە نەکردووە، کەواتە ناتوانێ بەرەنگاری ئەو کێشە و گیروگرفت و بەرپرسیارانەتە بێنێتەوە کە لە پرۆسەکە یەتە بەردەمی، پەنا بۆ تەڵاق بن بەداخەوە زۆربەی زۆربەی کە ئێسەی کێش و گیروگرفتەکانی ناو دادگا جیابوونەوەکانی ناو دادگا هۆکارەکەی هاوسەرگیری پێشوەختەیە نەگونجانە نەگونجانەکەش هەر بێگومان لەوەوەیە کە سەرهەڵایە لە تەمەنێکی گەنجە لە تەمەنێکی مناڵە با بڵێین چۆتە ناو ئەو پرۆسەیەوانێ وەکو وتمان خۆی ئامادە نەکردووە نازانێ کێش و گیروگرفتەکان چۆنە و بەداخەوە شتێکی تر هەیە من ئەمێ باسی بکەم کچانی ئێستامان ئەم گەنجانە ئەم ئەم با بڵێین مناڵانە من ئەڵێم مناڵن بەڕاستی ئێستا تەنها دیوە شکڵیەکەی ئەم موزوعە ئەبینن بۆ هاوسەرگیری تەنها نەزەریەکیان هەیە بە چاو سەیری ئەکات چۆن لەبەرکردنی بەدلەیەکی سپی بوکێنی ئاهەنگێک خۆشیەکان هەدێ و شتکڕین و بەزم و ڕەزمی سەرەتای ئەم پرۆسەیە تەنها ئەمە ئەبینێ نایبینین لە دوای ئەوانێ ژیانێک دروست ئەبێت و کۆمەڵێک بەرپرسیارێتی یەتە سەرشانی هەردووکتان، تۆ پێویستە قبوڵی ئەمە بکەی، تۆ پێویستە لەگەڵ ئەمەیا بڕۆیت و ڕابێی لەگەڵی، ئەوان ئەمە نابینن بۆیە قەراری ئەو جۆرە هاوسەرگیریە ئەیەن لە تەمەنێکی نەگونجاوە، دوای ئەوەش بێگومان جیابوونەوە و کێشە و گیروگرفتی بەدوایا یەت. پێویستە هۆشیاری تەواو بدرێ بە خێزانەکان سەرەتا و دوای ئەوەش خانمە بەڕێزەکان. پێویستە لە ڕێگەی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، لە ڕێگەی ئیعلامەوانێ، لە هەموو ڕووێکەوانێ هەموومان هاوکار بین. لەسەر هەموومان پێویستە کە هۆشیاری بڵاو بکەینەوە لەسەر ئەوەی کە ئایا تەمەنی گونجاو، تەمەنی یاسایی بۆ هاوسەرگیری چییە و خێزانەکان بەڕاستی پێویستە بۆ مناڵەکان، بۆ کچەکان، بۆ کوڕەکانیش ڕوون بکەنەوانێ کە هاوسەرگیری چییە بەڕاستی و بنەماکانی هاوسەرگیری چییە و چۆن ئامادەی ئەکەی بۆ هاوسەرگیری. پێویستە ئێمە لەسەرمان مناڵەکانمان، کوڕەکان، کچەکان، ئامادەی بکەین ئینجا بیخەینە بەردەم پرۆسەی هاوسەرگیریەوانێ نەوەک هەر بە قسەیەکی ئەو ئێمە ڕەزامەندی لەسەر بین یاخود خۆمان بە بۆنەی ئەو ناهۆشیاری و بیرکردنەوە نادروستانەی کە لە پێشووترا هەمان بووبێ یان لەسەر بیری کۆمەڵگە و ژینگەی دەوروبەرەوە هەمان بووبێ ئەم کچە گەنجە ئەم کوڕە بخەینە بەردەم پرۆسەی هاوسەرگیریەوانێ لە هەموو ڕێکۆ هۆشیاریمان پێویستە پێویستە لە خوێندنگەکاندا لە زانکۆکاندا هەمووی هۆشیاری بڵاوکرێت.